منداڵێک لە دایک بوو بە نەشتەرگەری لە دایک بوو خەڵکی دەرەوەی هەرێمی کوردستان بوون عرب بوون بە ڕەگەز هەر پێشتر لە سکی دایکە بە سۆنەرەکان دیاری کرابوو کە مناڵە سەری نیە و ئاگاداریش کراونەتەوە کە لە دوای لە دایک بوون مناڵەکە ناژیت. ئەمە پیڵێن ناڕێککوپێکی دروستبوونی جەستەی مناڵ لە سکی دایکە هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ ئەوەی یاجینەکانی گۆڕاوە یاوە تا عیلاج و ئەوانەی بەکارهێناوە یا هەنجار سەبەبی ئەو هەواکەش دەورەبینێ یعنی وەکو بڵێن جەو دەورە بینە زیاتر تایە دەستبەجێ ئەمرێت تقریبان چەند دەخەیەک دڵی ئەشی و دوایوە لە لیانەکەێ بەڵێ.